بەڵێ خۆشەویستان بەردەوام بین لەگەڵتان ئەچینە لای تەوەرێکی دیکەی پرۆگرامی ئەمڕۆمان ئەمڕۆ ڕۆژی جیهانی هەمەچەشنەیی بایۆلۆجیە ئێمە ئەمڕۆ لەم تەوەرەمانە گفتوگۆ لەسەر ئەم بابەتەکەین با بزانین مەبەست لە هەمەچەشنەیی بایۆلۆجی چییە و هەروەها باسێکیش لەوە ئەکەین کە ساڵانە یادی ئەم ڕۆژە ئەکرێتەوە با بزانین کە ئامانج لە دیاریکردنی ڕۆژێکی هاوشێوەی ئەم ڕۆژە کە دانراوە خۆی لە چیا ئەبینێتەوە ئەو دروشمانەی کە ساڵانە لەگەڵ ئەم ڕۆژەیا بڵاو ئەکرێتەوە بە شێوازێکی گشتی چین زیاتر لە ڕۆژەکەیا هەوڵ ئەدرێت کە فۆکەس بخرێتە سەر کام لەم بابەتانە و بە شێوازێکی گشتیش گفتوگۆ لەسەر ئەوە ئەکەین کە ئەم ژینگەیە کە ئێستا ئێمە لەسەری ئەژین کە ڕەنگە مرۆڤ تا ڕادەیەکی زۆر بە شێوازێک بێت کە هەست بکات تەنها موڵکی خۆیەتی تەنها بۆ خۆی بەکاری بێنێ باس لەوە ئەکەین کە پێویستە ئەم ژینگەیە بە چ شێوازێک مامەڵەی لەگەڵا بکرێت بۆ ئەوەی کە تەواوی زیندەوەرانی تریش کە لەسەری ئەژین بە شێوازێک بێت کە باڵانس بێت بۆ هەردوو لایەن. گفتوگۆیەکی چڕوپڕ لەسەر تەواوی ئەم بابەتانە ئەکەین بە میوانداری بەڕێز دکتۆر ساڵح نەجیب کە بەڕێزیان پسپۆڕی زانستە ژینگەییەکان و ئێستا لەگەڵمان ئامادەیە. دکتۆر گیان سڵاو لێ بێت ئەم کاتەت باش. سڵاو لە باش. بەڕێزتان، بەیانیتان بەخێر بێی باش، سەرچاوان. سپاستان ئەکەم. سپاستان. دکتۆر گیان با دەستپێک هەر لە ڕۆژە جیهانیەکەوە دەست پێ بکەین. پێم وابێ پێش ئەوەی بچینە لای بابەتەکە حەزت بەوە کرد کە دەستپێک وتەیەکی خۆت هەبێ، ئەگەر وتەکەی خۆت پێشکەش بکەیت و دواتر من ئەچمە لای پرسیارەکەم. سپاستان فەرموو. ئەکەم. تەبیعی من یەکەم یەکێ لەو ئەمە یانی نەبێ بە مەدح و ستایش یانی ئەو ستۆدیۆ و background ەی کە لێرە بینیومە ژینگەیەکی دەستکردی مرۆیی تێکەڵ بە ژینگەیەکی سروشتی کراوە و بە ئاوێتە کراوە لەم ستۆدیۆە یانی بەڕاستی یانی بووە بە تابلۆیەک یانی تابلۆیەک کە مرۆڤ و ژینگە دەستکردەکەی تێکەڵ کراوە بە ژینگەیەکی سروشتی بە تایبەتی ئەو ڕەنگاڵەیەی کە لەو ڕووەکە جوانانە و لەو شاخ و هەردا هەیە ئەمە یانی جێگەی یانی خۆشحاڵیە لەگەڵ ئەم ستۆدیۆیە تێبینی دووهەمیشم ئەو بڕگەی یەکەمتان بوو لە بەرنامەکە بەڕاستی ئەو گەنجەی کە توانیویەتی پاڵەوانی لە وڵاتێکی وەکو ئەڵمانیا بەدەست بێنێت و بە ناوی کوردەوە، ئەمە زۆر جێگەی تەقدیر و بایەخ و هیوادارم هەموو لایەنەکان یانی ئەمە بە هەند وەرگرن و ئەو حاڵە بزانن کە نەتەوەی کورد سامانێکی مرۆیی و لێهاتوویی و تواناداری جوانی هەیە ئەگەر ئیستیسمار بکرێت ئیستیسمار کرێت بێلا محایدی هەبێ و بێلایەنی هەبێت لە لە مەوزوعەکە لە نمونەی ئەم ئینسانانەمان ڕاست دەرەچێت ڕاست کە سەری نەتەوەکەمان بە بەرزەکاتەوە دڵنیاییەوە ئا سپاستان دەستەکانت ئەکەم. خۆش بێت دەست سپاس بۆ خۆش هەردوو سپاس بۆ تۆ دەست. تێبینیە جوانەکە دکتۆر گیان ئەمڕۆ کە بە ڕۆژی جیهانی هەمەچەشنەیی بایۆلۆجی دیاری کراوە با بزانم ئامانج لە دیاریکردنی ڕۆژێکی هاوشێوەی ئەم ڕۆژە بە شێوازێکی گشتی خۆی لە چیا ئەبینێتەوە و ئەو دروشمانەی کە لەم ڕۆژەیا ساڵانە بڵاو ئەکرێتەوە بە شێوازێکی گشتی باس لە چی ئەکەن؟ بەڵێ تەبی ئەمە پرسیارێکی زۆر بەجێیە. لە ڕاستیا ئەم ڕۆژە کە دیاری کراوە لای باڵا لەلایەن باڵاترین دەست کە یو ئێنە ئەم ڕۆژە دیاری کراوە. هەڵبەتە حیکمەت و فەلسەفەی خۆی هەیە. بۆچی ڕۆژێکیان دیاری کردووە؟ تەنها ئەم ڕۆژە ڕۆژ یەک ڕۆژ نییە. یانی ئێمە نزیکەی دەیان ڕۆژی وامان هەیە. ئێستا هەندێکی ئاماژە بە بەڕێزتان ئەکەم ئەوەی کە لەم مانگا بەس هەیە. تەبیعی ئێمە ئامانجی نەتەوە یەکگرتووەکان لەم ڕۆژە ئەوەیە کە با بڵێن بەرچاوڕوونی لای هاوڵاتی دروست کا کە ئەم تەبیعەت و ئەم کەونە و ئەم هەسارەیە بە تەنها مرۆڤی لەسەر ناژی بەڵکو ڕەنگاڵەیەکی ژیانی جیاوازی لەسەرە و ئەم ڕەنگاڵەی ژیانی جیاوازە کلی کۆمەڵێک لەم بوونەوەرانە ئەرک و ڕۆڵێکی خۆی هەیە و بە شێوەیەکی گشتی ئەو ئەرک و ڕۆڵانە پۆلێن ئەکرێت بەوەی کە بەشێ لەم ژیانانە با بڵێن بەرهەمهێنەرن، بەشێک لەم ژیانانە بخۆرن، بخۆرەکانیش سێ جۆرن، بخۆر هەیە بەس گیاخۆرە، بخۆر هەیە با بڵێن گۆشتخۆر و گیاخۆرە، بخۆر هەیە بەس گۆشتخۆرە، ئەمە ئەمانە هەمووی حیکمەتی خۆی هەیە و دوای ئەمەش بوونەوەریش کە هەیە کۆمەڵیش کە هەیە کە ئەمە شیتەڵکەرە، شیتەڵکەر کە پێت ئەڵێ یا مرۆڤ ئەوەی کە لە جەستەی تۆ کەڵەکە بوو وەکوو جەستەیەک و ئەوەی بە درێژایی ژیانت لە وزە و لە خواردن وەری گرتووە تەواوی موڵکی سروشتە و ئەبێ تەواوی ئەم پێکهاتانە بگەڕێتەوە بۆ سروشت. ئجا سەبارەت بەم ڕۆژە حەزەکەم یانی ئەو ڕۆژانەی کە دیاری کراوە لە لایەن یو ئێنەوە بەشێکی پەیوەستە بە ژیانە جیاوازەکان وەکو ڕۆژ بۆی دیاری کراوە ئێستا پێت دەڵێم هەندێک لەو ڕۆژانە بەشێکی بە پێکهاتەی ناسروشتی ژینگە دیاری کراوە مەسەلەن ڕۆژی خاک. ڕۆژی مانگی دوانزەیە یانی ڕۆژی ئاو 22 سێیە ڕۆژی شاخ ڕۆژی تایبەتی خۆی هەیە کولی ئەمە پێکاتی نازیندووە بەرامبەر ئەوە پێکاتە زیندۆکانیش ڕۆژیان بۆ دیاری کراوە تاوەکو مرۆڤ بە ئاگا بێنن لەسەر با بڵێن گرنگی ئەم ڕۆژە کە 22 پێنجە کە لە ساڵی 2000ەوە ئیشی پێکرێت و کولی ساڵێک لە ژێر دروشمێکە ئیشی پێکرێت ئامانجەکەی ئەوەیە کە مرۆڤایەتی بە ئاگا بێنێتەوە کە ئەم کەونە تەنها موڵکی بەشەر نییە تاوەکو بە کەیفی خۆی تەخشان و پەخشان کە. جا ئێمە لە زانستی ژینگە سێ چەمکمان هەیە کە پێوترێ anthropocentric، biocentric، ecocentric. ئەڵێ مرۆڤ نابێ بە دیدی anthropocentric بیرکاتەوە کە تەنها تەواوی تەبیعەت و ئەم پێکهاتانەی تەبیعەت بۆ خۆی قۆرخ کا و بە ئارزووی خۆی تێیبکەوێت. یانی با بڵێین ئەو کاتە بەم سیاسەتە ئەڵێ یانی ئەمە قوتابخانەیە بەم قوتابخانەیە هەیە پێناسەی هەیە ئەڵێ ئەم یانی مرۆڤ هەیمەنەتی خۆی پیشانەوە ئەو سیاسەتەی هەیەتی سیاسەتێکی possibilism ە یانی کە ئەیەوێ هەشت هەموو شتێک لە ئارزوو خۆی بێ نا ئەڵێ ئەبێت تۆ وریا بیت بە تەنها anthropocentric نەبی بەڵکو biocentric بی یانی بایەخت هەبێ بۆ تەواوی ژیانەکان جا لەسەر ئەمەش comment ێکم هەیە و لەگەڵیشا ecocentric و بۆ تەواوی پێکهاتە نازیندووەکانی ژینگە چونکە ئەمانە هەمووی وەکو سیستمێک پێکەوە کارەکەن پێکەوە کارەکەن ڕاستە کە ڕاستە تۆی مرۆڤ یانی با بڵێن سوودمەندی یەکەمی بەس نابێ سوودمەندێتەکەت ئیستیسمار کەی بەوەی کە ئەم ژینگەیە بەرەو وێرانی بەریت وەکو ئەوەی کە بردوومانە. زۆر باشە دکتۆر زۆر کات کە لەو کۆنفرانسە گەورانەی لە وڵاتە گەورەکان ئەکرێ لە بواری ژینگەیا لە بواری زیندەوەرەکانا یانی هەمیشە هۆکارەکەی بەداخەوە گەڕێنەوە بۆ لایەنی مرۆڤایەتی بۆ دەستی مرۆڤایەتی و چەندین کاریان کردووە کە لەسەرەوەی کە مرۆڤ چەنە ڕۆڵی هەبووە لەوەی کە ژینگە لە زیندەوەرەکانی کە تێکبات شوێنەکەیان پێ چۆڵ بکات یانی هەندێ وڵات کە هەمیشە باسیەکەین ئەڵێن ئاژەڵەکان مەترسی لەناوچوونیان لەسەرە لایەنی مرۆڤایەتیە ئەمانە وای کردووە کە کۆمەڵێک کار بکرێ بۆی کە ئێمە هۆشیاریمان هەبێ بەرامبەر زیندەوەر و ژینگە و هەموو ئەو لایەنانە. جا من حەزەکەم یەک تۆز هاوکارانم کۆمەڵێ وێنەیان بۆ ئامادە کردووین بەڵێ. بەیەکەوە بیبینین. فەرموو. دەستخۆشی بۆ هاوکارانمان دکتۆر بینیمان لە وێنەکانا چەند پرسیارێکمان لا دروست بوو هەندێک ئاژەڵ بە تەنیا لە سروشتەکەی خۆیان مابۆوە هۆکاری کە ئەوە بوو بڕینەوەی درەختەکان بوو هۆکاری کەشی پێوتین زیادبوونی کوشتوکاڵ چەند سوودمان پێ بەخشێت ڕێژەی ئوتومبێلی سەر شەقامەکان و کارگەکان و دووکەڵەکان ئەمانە هەمووی هۆکارن کە شتی وردن بە چەند وێنەیەکی سادە پیشانیان ئەمانە تا چەند وای کردووە سروشتەکەمان لێ تێک بات؟ بێگومان من حەزەکەم قسەیەکی ئاینزایەکی ئەڵمانی هەیە ئەڵێ مرۆڤ پێش ئەوەی فێر بێ حوکمڕانی خۆی بکا حوکمڕانی سروشتی کرد و بەدوای ئەوە حوکمڕانیشی کرد لە سروشتی خۆشیان. کارەسات ئەلێرەوە خوڵقا. کارەسات لێرەوە خوڵقا. هەر کاتێک ئەگەر ئێمە بنەمایەکی ئەوە تەبیعی پێناسەی با بڵێین ژینگە ئەگەر بێنەوە بێ بۆ چەمکی ژینگە بڵێن چیە ژینگە چیە هەموو ئەو پێکهاتە زیندوو و نازیندووانەی کە بە هەماهەنگی بە کارتێکردن لەسەر یەک ئەژین و ڕایەڵەی با بڵێین خۆراک و وزە لە نێوانیانا دروست ئەبێ لە ڕێی زنجیرەی خۆراک ئنجا لە ڕێی تۆڕێکی خۆراک هەموو ئەو پەیوەندیە ئەمانە بە ئێمە ئەڵێ کەواتە ونبوونی هەر پێکهاتەیەک یا هەڕەشەیە لەسەر هەر بوونەوەرێک لەسەر لەم بوونەوەرانە ئەبێ ئێمە و ڕاستیا بزانین کە بەڵانسی ژینگەت ئەشێوێ هەرکاتێ بەڵانسی ژینگەش تێکچوو ئەو کاتە شێواندن لە تەواوی ئەو زنجیرە و تۆڕی خۆراکی کە هەمانە ئەشێوێ هەر بەو هۆکارەشە ئەبینیت مەسەلا لەو ڕۆژانە حەزەکەم ئاماژە بە هەندێک ڕۆژ کەم ڕۆژی ژیانە کێویەکان ژیانی کێوی سێ سێ ئەگەر بهاتایە یانی هەموو لایەنە پەیوەندارەکان بایەخیان با بەوە بایە ژیانە کێویەکان ئەو بوونەوەرانەی کە بە سروشتی خۆیان تەواوی پێداویستیەکانیان خۆیان فەراهەمەکەن و ڕۆڵی خۆشیان ئەبین لە ژینگە سێی سێ دیاری کراوە بە ڕۆڵی با بڵێن ژیانە کێویەکان بیستی سێ تەسەورەکەی بیستی سێ ڕۆژێکی جیهانیە بۆ چۆلەکە قەت بە خەیاڵتانا هاتووە چۆلەکە ڕۆژێکی جیهانی بێ؟ قەت حساب بۆ چۆلەکە کراوە؟ ئەڵبەتە یانی چۆلەکە وەکو باڵندەیەک یانی سەنگ و مەکانێکی خۆی هەیە لە سروشتا بۆیە ڕۆژێکی جیهانی بۆ دیاری کراوە کە بیستی سێ بەس لە ڕۆژی نێودەوڵەتی دارستان بیستوێکی سێ ئەم ڕۆژێکی جیهانیە ڕۆژی باڵندە کۆچکردووەکان دووەم با بڵێن شەممەی مانگی پێنج ڕۆژی زیندە هەمەجۆری کە یا Biological Diversity ڕۆژی جیهانی سبەینێ ڕۆژی جیهانی کیسەڵە باش کیسەڵ ئەو باخ و بیرکردنەوە هەیە لای ئێمە ڕۆژێکی جیهانی لەلایەن یو ئێنەوە بە دیاری باش کرد باش بە گەرەنتی ڕاست یانی نەکراوە. باشە کەواتە دکتۆر لەوتەکان تا ڕوونکردنەوەکە بەو شێوازە بە ئێمە و بە بینەرەکانیش گەشت کە هەر یەکێک لەو زیندەوەرانەی کە هەیە لەسەر ئەم ژینگەیەی ئێمە سوودی ڕۆڵ زۆری و هەیە. ئەرکی خۆی هەیە. خۆی بەڵێ. هەیە. بە شێوازێکی گشتی ڕەنگە زۆربەی کات بیرمان لەوە کردبێتەوە هەر یەکێک لە ئێمە بۆ نموونە ئەگەر لە یەکێک لە حەشەرەکان ترسابین وتبێتمان خۆزگە ئەمە هەر نەمایە لەسەر زەوی یاخود کەسێکی تر بە یەکێک لە زیندەوەرەکانی تر بێزار بێ بڵێ ئەمە ئەگەر نەمایە ئەم پەیوەندیەی کە بەیەکەوە هەیانە بە شێوازێکی گشتی چۆن چۆنیە یانی ئەگەر یەکێکیان لەناو بچێت ئەبێتە چ هۆکارێک یاخود چ کارەساتێک دروست دەکا کە بە زەویەوە دیار بێ یاخو بە ژینگەوە دیار بێ؟ کەواتە دەستنیشانکردنی ئەم ڕۆژە 22 ی پێنج بە ڕۆژی جیهانی زیندە هەمەجۆری ئەو ڕۆژەیە کە تەواوی لایەنە پەیوەنددارەکان هاوڵاتیان بە ئاگا بێننەوە وشیار کەنەوە بە گرنگی کولی ژیانێ لەم ژیانە بە فێلی ئەم قسەی بەڕێزت کە کردت یانی حتا بەم دوایی کە ئەو کێشەی لیا بوو کە یانی کەوتە دەم سەگ یانی بەو شێوەیە کۆتایی پێێنا یانی هەندێک کەس هەبوون لە لە پێگەی زۆر دیاریکراوە یان یەکێک لە پەیامەکانی ئەوە بوو کە هەچی سەگی بەرەڵای ئەم شارەیە کۆتایی پێ بێنێت یانی بەڕات باشە من لەو بەڕێزە ئەپرسم کێ دەسەڵاتی بە تۆیە کە ئەم سەگە بە بوونەوەرێکی چی پێ وترێت یانی با بڵێن carnivore گۆشتخۆر گۆشتخۆر یانی ئامانج لێی چیە هەر کاتێک گیاخۆر زۆر بوو یانی و کەروێشک و ئەوانی کە بە گیاخۆر ئەمانە کۆنتڕۆڵی ژمارەکانن نایەڵێ ژمارەکەیان زیاد بێت حتا کە دایناسۆرەکان قڕ بوون بەو هۆکارە قڕ بوون دوای ئەوە ئەم بوونەوەرە ئەمە نە بە وەفایە بۆ مرۆڤ، یانی بە درێژایی هاوژیانی مرۆڤی کردووە و بۆ چەندەها ئامانج، بە چی پێوەر و بنەمایە تۆ حوکمێک و چەندەها ڕێکخراوی نێودەوڵەتی هەیە و ڕۆژی پێ هەیە، ڕۆژی ڕۆژێک هەیە هەر ڕۆژی با بڵێن ئاژەڵەکان لە لە مانگی چواری دایە هەر ڕۆژی ئاژەڵەکان هەیە یانی ئەم بەڕێزە کێت یان لە پێگەیەکە یانی کەسێکی ئاسایی نییە بڵێ وەڵای من هەڵ و هەوڵێم با بڵێن محاولا کەمە چی ئەم سەگە بەڕەڵانەیە کۆتیان پێ بکەم و قڕیان کەم ئەخر لەسەر لەسەر چ ئەساس لەسەر چ بنەمایەک و چیە ڕێگەی پێیای تۆ زانی ڕۆڵی ئەم بوونەوەرە چییە تۆ زانی ئەم بوونەوەرە چەند هاوژیانی کردووە ڕاستە یانی ناڕەحەتی دروست کردووە برسیە بۆ برسیش نەبوو یانی ئەم مناڵە چۆتە سەر ئەوان ئەم مناڵە چوو بۆ سەر سەگەکان بێگومان لەم ئاژەڵانە هەر کاتێ برسی بوو کە خۆراکی لێ بڕا، ئێمە ئەو گۆشتی کەروێشک و مەروێشکانەی کە بەشێکی تەرخان ئەکرێ بۆ خواردنی ئەمان، ئەمانە نەما، ئەو کاتە چێکە؟ ڕوو ئەکاتە شارەکان، داوا لە مرۆڤ ئەکا ئاوڕی لێ باتەوە، داوا لە لایەنە مەعنیەکان ئەکا، مەسەلەن بەڕێوەبەرایەتی ژینگە ئەبێ باوکی هەموو ژیانەکان بێ، ئەم ئەبێ خەمخۆری بکات، هەماهەنگی بکات کە ژیانی ئەمانە زەمان کا و گەرەنتی کا بەو شێوەی نەخۆشی بڵاو نەکەنەوە، بەو شێوەیە ئەم کارەساتانەی لێ نەخوڵقێت، نەک بەو شێوەی کە تۆ دیدت بەو شێوەیە بێ بڵێ من هەموویان لەناو ئەبەم. وەڵای دکتۆر ئەو پەیوەستی بە هۆشیاری خۆمانەوە هەیە هاوڵاتیانەوە بێگومان. یانی ئەوە ئاژەڵێکە. زۆر جار هیچ هیچ ناکات ئەگەر تۆ وازی لێ بێنیت یانی زۆر جار سوودی پێ ناگەێنی زیانی پێگەێنی جا تەوەری دوای ئەمەشمان هەر بابەتێکە لەسەر ئەوە لەسەر دکتۆر لەسەر لەسەر ئەو ئەو هۆشیاریە. ئاژەڵانە. دوای ئەوەی ئێستا من حەزەکەم نمونەیەکی باشتر بۆ جا قسەکەی ویستم ویستم بەڵێ. لەگەڵ ئەوەشا کە هەندێک کەسمان وایە هەندێک کەسیشمان هەیە بیرمان نەچێ کە هەم وەک ڕێکخراو هەم ڕۆڵی وەکو مرۆڤ وەکو مرۆڤ کە ئەڵێم وەکو مرۆڤ ڕۆڵی هەیە لەوەی کە خزمەتی ئەو ئاژەڵانە ئەکا ئێستا کە ئێمە لێرە قسە ئەکەین لە دەباشان لە کورسات لە پشت ئێمەوە چەندین شوێن بۆ سەگەکان دروست کراون یانی من خۆم بە چاوی خۆم بینیومە خێزانە بووە بەس لەبەرەوەی مناڵەکەی مورتاح بووە خواردنەکەی ماڵەوە بەرماوەکەیان هێناوە کردویانە سەر بۆ لە خانوەکە بۆ سەگەکە کە بێچوی هەبووە دایناوە یانی لە خۆتەوە دڵت خۆشە بێت یانی با وا بیر بکەینەوە یانی وەکو مرۆڤ بیر کەینەوە چونکە ئەوەش پێویستی بە ئێمە هەیە ئەمە تا چەند کاریگەری هەیە لەسەر ژینگە بە گشتی و لەسەر ئەو ئاژەڵانەش بە گشتی. بێگومان هەر کاتێک ئێمە ئەم پرنسیپە لە لامان ڕەخسا، یەکەم یانی بنەمای ژین با بڵێن ژیان دۆستی یانی ئێمە دۆستی ژیان بین یانی ئەو پرنسیپە لای تەواوی هاوڵاتیان یانی فەراهەم بکەین بەدوایە ئەچین بۆ ڕۆڵ و ئەرکی کولی بوونەوەرێ لەم بوونەوەرانەی کە نزیکەی هەشت ملیۆن و حەوسەد هەزار بوونەوەرت هەیە کە دوو ملیۆن دوو ملیۆن و حەوسەی لە ناو ئاوایە لە aquatic system ە و تەقریبەن پێنج ملیۆنی لەسەر ئەم هەسارەی زەوییە بە گرنگی بوونی ئەمانە بۆ بۆ بەردەوام مانەوەی ژیانی مرۆڤ بۆ نموونە هەنگ یەکێکە لەوەی کە زۆر هەستیارە کە لەوە بابەتی کەشمان هەیە هەر لەسەر هەنگ. ئا کە هەڕەشەی گەورەی لەسەرە هەڕەشەی یەکێ لەوە ئەنشتاین قسەی لەسەر کردووە ئەڵێ هەر کاتێک لەسەر ئەم هەسارەیە هەنگ نەما کە ژێر لە ژێر مەترسی گەورەی لەناوچوونە بە هۆکاری مرۆیی و بە هۆکاری بەکارهێنانی مەوادە قڕکەرەکان ئەبینیت ئەمڕۆ دەشت و دەر هەمووی مەوادی ئەڵێ ئەگەر ئەوە نەما لە سا هەشتای پیتاندنی گوڵ لە لایەن هەنگەوە کرێ. ئەمە نەما، ئەو کاتە ئاسایشی خۆراک بەرەو هەڵدێر ئەچێ و لەوانەیە دوای چار ساڵ مرۆڤ کۆتایی پێ بێت. ئەگەر بێت گرنگی بۆ ژیانی ئێمە بزانێت، هەڵبەت نایەت بە ئارزومەندێتی خۆی، یانی چ وەک تاک چ وەک حکومەت ئەبێ چاودێریی تۆکمە دانێت، ئەم ماددانەی بەکاریە چ مەودایە کاریگەریان هەیە، چەند لە ژیانەکان لەناو ئەبەن، یانی ئەمانە هەمووی ئەبێ حسابی بۆ بکرێت، ئەگەر بکرێت ئەو کاتە ئێمە بە گرنگی ژیانە جیاوازەکان ئەزانین و ئەزانین ئەم ژیانە جیاوازانە بە بێ بوونیان بە بێ بوونیان ئێمە ناتوانین. جا حەزەکەم یانی مەسە سێ چوار دروشمت پێ بڵێم بۆ ئەم سێ چوار ساڵی ڕابردوو بۆ سێ ئەم ساڵی ئەڵێ چی؟ ئەڵێ ئەوەی کە تایبەتە بەم ڕۆژە بەڵێ بەڵێ ئەبێ ئەڵێ ئەمە داهاتوویەکی با بڵێین هاوبەش دروست کەین بۆ هەموو ژیانەکان بۆ هەموو داهاتوویەکی هاوبەش با بڵێن دروشمی ساڵی پاریان ئەڵێ چارەسەر بۆ با بڵێن biodiversity لە سروشتدایە ئەبێ ئێمە لە سروشتا بە دوای ئەوە بکەین. دروشمی ساڵی 2018 چی بە ئینسان ئەڵێ؟ ئەڵێ our biodiversity، our our food، our با بڵێن health. ئەڵێ ئەم سیانە هەر سێکی پێکەوە بەستاوە. ئەگەر زیندە هەمەجۆری نەبێ ئێمە خۆراکمان نابێ، خۆراکی ئێمە فەراهەم نابێ. ئەگەر ئەوەش نەبێ ئێمە تەندروستی ئێمە فەراهەم نابێ. کەواتە من حەزەکەم لێرە بەس لە ناوچەی ئەمەزۆن سەدان با بڵێن جۆر ڕووەکی جیاوازت هەیە کە چی مەوادی داو دەرمانی هەیە لێ لێ بەدەستی هەر کاتێ ئەم مادانە نەما ئەو کاتە یانی تەندروستی مرۆڤیش کە ئەو داو دەرمانەی لێ ئیستخلاص ئەکرێ و لێ فەراهەم ئەکرێ بەرەو ئەوە چێ نەمێنێت. کەواتە ئێمە بە بێ بوونی ئەم ژیانە جۆراوجۆرە و ئەم ڕەنگاڵەی ژیانە مەحاڵە بتوانین ژیانمان بەردەوام بێ و وەکوو لێکەوتەیەکی گەورە وەکوو ئەوەی کە ڕاپۆرتەکانی کەشوهەوا، ڕاپۆرتە نێودەوڵەتەکانی IPCC ئاماژەی پێ ئەکا ئەڵێ ئەم گۆڕانی کەشوهەوا لێکەوتەی گەورەی بەدەر لەوەی کە ئەیبینین خۆڵبارین لای ئێمە ئەبێ، لە هەندێ ناوچە شەپۆلی گەرما ئەبێت، لە هەندێ ناوچە بە ژێر ئاو بوون ئەبێت، ئەمانە هەمووی لێکەوتەیە، بەفری جەمسەرەکان ئەتێتەوە، ئەڵێ لە سا پەنجای زیاتر لە ژیانە جۆراوجۆرەکان بەرەو قڕبوون ئەچێت. جا بەرەو ئەمە کارەساتە ئەگەر لە سا پەنجای ژیانە جۆراوجۆرەکان یانی کە نزیکەی هەشت ملیۆن هەیە بەرەو باش قڕ بوون باش بچێت. کەواتە دکتۆر ڕێگری هەیە بتوانرێت ڕێگری لەم بابەتانە بکرێت هەر کەسێک لە لای خۆیەوە هەوڵ بدا بۆ ئەوەی کە ئەگەر ژینگە زیانی پێگەشتووە ئەگەر جۆرێک لە جۆری ئەو زیندەوەرانی کە لەسەر ژینگە ئەژین زیانی پێگەشتووە هەوڵەکە هەوڵی گشتی بێت بۆ ئەوەی کە وردە وردە ڕێگری لەو بابەتانە بکرێت؟ بەڵێ پرسیارێکی زۆر بەجێ. لە ساڵی 1972 کە یەکەم کۆنفرانسی پەیوەست بە ژینگەی مرۆیی هاتە کایەوە، لەسەر سێ بنەما هاتە کایەوە ئەو کۆنفرانسە. یەکەم. ئەبێ مرۆڤایەتی لە ڕێی ڕێکخراوەکان، لە ڕێی با بڵێین مونەزەمە حکوومەکان هەڵسەنگاندن بکا، هەڵسەنگاندن بکا بۆ ئەو کارتێکردنەی کە لەسەر ژینگە ئەکرێت و ئەبێ چالاکییەکیش هەبێ، چالاکییەکیش هەبێ بۆ بەڕێوەبردنی ژینگە. کە ئەڵێین بەڕێوەبردنی ژینگە ئەمە ساینسە، ئەمە عیلمە. حالیەن خوێندکارێکی باڵای ماستەر هەیە کە من environmental management ی پێ ئەڵێم. تۆ ئەگەر هاتی ئەم activity یاتەت پەیڕەو کرد لەلایەن لایەنی بەرپرس بۆم بابەتە حکومەتە و حکومەت ئاڕاستەی هاوڵاتیانیش کە کە کولی یەکێک لە ئاستی خۆیەوە بەرپرسە لەوەی کە ژینگە بەڕێوە بەرێ ببینێ لە جێگایەک مەسەلە مەترسی لەسەر ڕەگەزێک پێکهاتەیەکی ژینگە هەیە ترەگە زیندوو بێ نازیندوو ئەبێ ئەمە خەمی بێت و یەکێ لە ئامانجی ئەم ڕۆژە یانی ئەم ڕۆژە کە دانراوە ئیعتیباتی دانەنراوە ئەم ڕۆژە دانراوە کە حکومەت لە میدیاکانیەوە لە خوێندنگاکانەوە لە ناوەندە جیاوازەکانەوە ئەم ڕۆژە بە تەواوی هاوڵاتیان بزانێ و بە ئامانج لەم ڕۆژە بناسێ و ئەو پرنسیپانەی کە وەکو با بڵێن بەڕێوەبردن بۆ ژینگە کە پرنسیپی دووهەمی یەکەم کۆنفرانسە ئەبێ بیخاتە بواری جێبەجێکردنەوە ئەبێ یانی حکومەت و تەواوی هاوڵاتیان بە یەک دەست هەم هاو ئاهەنگی بکەن بۆ پاراستنی ئەم ژیانانە جا ئەگەر هات ئەمە کرا بێگومان ئەمە ئەو سیستمە ژینگەی کە هەمانە بۆ پێکهاتەی زیندوو و نازیندوو بە هاوئاهەنگی بە ڕێیەکی تەندروست ئەڕۆن و بە شێوەیەکی تەندروست ئەمێننەوە و ژیانی هاوڵاتیش کە با بڵێن ئێستا ئەویش کەوتۆتە ژێر هەڕەشەوە بە هۆکاری مەسەلە خۆڵبارین، نەمانی ئاو، نەمانی ئاو با بڵێن شەپۆلی گەرما ئەمانە هەمووی کارەساتە کە لە ڕوومانە بەس بۆ هەر ناوچەیەک یەکێک لەم یا دوان لەم دیاردانە بەڵێ. دەستەکانت خۆش بێت دکتۆر، سپاس بۆ تۆ، بە هیوای ئەوەی کە هۆشیاریمان هەبێ بەرامبەر ڕۆژەکان زەنگێک بێ بۆی کە بتوانین جارێکی تر ئەگەر بەرامبەر ژینگە کەموکوڕیمان هەیە بتوانین چارەسەری کەین و لایەنی بەرپرس و ئەو کەسانەشی کە لە دامودەزگاکانا کارەکەن سوودیان هەبێ بۆ ئومێد ژینگە. دەکەم دووبارە سپاس سبەینێ بۆ لە تۆ. پەیامێکتانا کە سبەینێ ڕۆژی جیهانی کیسەڵە ڕۆژی باشە. جیهانی کیسەڵە و هەر لەم کۆتاییە مانگە ڕۆژێکمان هەیە کە تایبەتە بە ڕۆژی وازهێنان لە جگەرە خواردن وازم 31 ی پێنجە بەڵێ. یانی لەو دوو ڕۆژەشا ئەم کەناڵە خۆشویستە پەیام و message ی خۆی هەبێ بۆ هاوڵاتیان و بۆ تەواوی لایەنەکان. دەستەکانت دەستەکانت خۆش خۆش بێ بێت دکتۆر سپاس بۆ گیان تۆ دەست خۆش سپاس بۆ تۆ کە سپاس بۆ ئەمڕۆ تۆ. لەگەڵمان بووی.